جنان خوازیاری یەکسانی لە گشت بوارە سیاسی، ئابووری، کۆمەڵایەتی و بنەماڵەییەکاندان. لەسەروبەندی نزیکبوونەوە لە ڕۆژی جیهانی ژن و بەتایبەتی بەهۆی ڕەنگدانەوەی ڕەسانەی بەرینی حەرەکەتی نمایەندنی ئەو ژنە بوێرانەی کە حیجابەکانیان بە بەرچاوی دووربینەکانەوە لەسەریان لابردوو کردیانە ئاڵای ناڕەزایەتی خۆیان، باسی حجاب لە نێو کاربدەستانی ڕژیمدا گەرمتر بووە. ئەحمەد خاتەمی، ئیمام جومای تاران، بە شێوەی عربەدەکێشانی هەمیشەیی خۆی هەڕەشا لە ژنانی سەرکێش دەکات بەوەی کە بە تووندی سزایان ئەدات. جافەر دەوڵەتآبادی، دادستانی تاران، ئەڵێ کەشفی حجاب تاوانە و داوا لە پۆلیس دەکەم کە ئەرکەکانی لەم بوارەدا بە باشی بەڕێوەبەرێت. ڕەحمانی فەزلی دەڵێ لە کۆبوونەوەیەک لەگەڵ مەلاکاندا لە قۆم قسە و باسێکی باش لەم بارەیەوە کرا و دەڵێ دەوڵەت و وەزارەتی نێوخۆ لە بواری حجابدا بەرپرسن و دڵڕاوکێ دەوڵەتیش بابەتی حجابە لەبەر ئەوەی دەبێت کۆمەڵگا ئیسلامی بێت. لە هەمان حاڵدا لە نێو هێندێک لە مەحفلەکانی ڕژیمدا زەمزەمەی کەمکردنەوەی گوشارەکان سەبارەت بە حجاب دەبیسترێت. ئەم مەحفلانە پێیان وایە گۆیا بەدانی هێندێک ئیمتیاز لەم بوارەدا دەتوانن سرنجی کۆمەڵگە و ناڕەزایەتی خەڵک لە مەسەلەی نان و کار و بەڕێچوونەوە بکەن بە بابەتی حیجاب. بەپێی راپۆرتی ئیسنا، هەواڵنێری ڕەسمی کۆماری ئیسلامی ڕۆژی شەمە چواردەی مانگی ڕێبەندان ناوەندی هەڵسەنگاندنە ئستراتیژیەکانی سەرۆککۆماری راپۆرتێکی تێروتەسەلی لە کۆبوونەوەی خەسارناسی سیاسەتە ڕەچاوکراوەکان لە بواری حیجابەوە لە وڵاتدا بڵاوکردووەتەوە. لەم دەقە بیست لاپەڕەیەدا دیاردەی بەدحیجابی و لەوێش واوەتر مەسەلەی ژنان بە یەکێک لە پڕکێشەترین بابەتە فەرهەنگی و کۆمەڵایەتیەکان زانراوە کە کۆماری ئیسلامی بەرەو ڕووی بووەتەوە. مەسەلەی داسەپاندنی حجابی جباری بەسەر ژناندا لە ئێران لە ماوەی چواردەی ڕابردوودا بەردەوام یەکێک لە گرفتەکانی کۆماری ئیسلامی بووە. قانونی جۆراوجۆریان لەم بوارەدا داناوە، گەشتە تایبەتەکانیان ڕێکخستووە، بە هەزاران پەروەندەیان لەم بوارەدا داوەتە دادگاکانی کۆماری ئیسلامی لە سەرتاسەری ئێران لە دژی ژنان. گەلی گروپی بێناونیشانیان بۆ هێرشکردنە سەر ژنان لەسەر شەقامەکان سازمانداوە و کاریان گەیاندووەتە تیزابکردن بە سەروچاوی ژناندا. بە کورتی کەمتر کارێکی قێزەوەن ماوە کە لە دژی ژنان ئەنجامیان نەدابێت. بەڵام لە پشت دەمەقاڵەکانی بە ئاشکرای مەحفلە جۆراوجۆرەکانی ڕژیمدا و لە پشت حەرەکەتی ژنانی ئازادی خوازەوە بۆ ڕەتکردنەوەی حجاب، نەبەردێکی کۆمەڵایەتی و سیاسی قوڵتر و جددیتر لە نەفسی مەسەلەی حجاب لە ئارادایە. کێشمەکێش سەبارەت بە حجابی ژنان لە هەردوو لاوە، هەم لەلایەن ڕژیم و هەم لەلایەن جەماوەری ژنانەوە، نەبەردێکە کە ئاست و ئەنگیزەکانی لە خودی مەسەلەکە واوەترە. داسەپاندنی حجاب بەسەر ژناندا ئەگەرچی ڕیشەی لە ئیدۆلۆژی و باوەڕەکانی ڕژیمی ئیسلامیدایە، بەڵام لەم ڕۆدا ئەساسەن وەک شگردێکی سیاسی نەتەنیا لە دژی ژنان بەڵکو لە دژی سەرجەم کۆمەڵگا بەکاردێت. بابەتی حجاب لەلایەن ڕژیمەوە ئامرازێکە بۆ قودرەتنمایی لەسەر سەرشەقامەکان. توندکردنەوەی فەزای ئیختناق و سەرکوتو لەم ڕێگاییەوە چاوترسنکردنی سەرجەم کۆمەڵگا و لەلایەن ژنانیشەوە نەبەردی ئیرادەیە هەوڵێکی نمادینە بۆ دەرچوون لە پێگەیەکی سوکایەتی ئامێز و ژێردەستەیی کە ئەم ڕژیمە لە هەموو بوارەکانی حیاتی سیاسی و کۆمەڵایەتیدا بەسەر ژنانیدا سەپاندووە. ئەگەر ژنازاری لە کۆماری ئیسلامیدا ئامرازێکە بۆ کۆنترۆڵکردنی سەرجەم کۆمەڵگا، بۆ ژنانیش خۆڕاگریکردن لەم بوارەدا بووەتە ئامرازێک بۆ پیشاندانی خۆڕاگری لە بەرانبەر سەرجەمی یاسا و سنەتە دژی ژنەکان لە کۆمەڵگەدا. لەم ڕۆدا ڕازی نەبوون بە حیجابی جباری خۆی لە دیاردەیەکی گشتگیرتردا کە ڕژیم ئەو ناو دەنێت
بد حجابی نشان ادات عصی نبردیک کجینان لامبواره داد دستیان پیکر دوا گلگ و وتره لحرکتی نمادینی او جنبویرانی که لام روزانه دا لجیر نویک چانی شقامی انقلاب حجاب کانیان کرد آلای نارضایتی دیارده بد حجابی لام رو دا لعاستیک دایا که رژیم توانایی کنترول کردنی لدستاوا او هزن نردراوانه با سر شقامکان با پاشکش کردن بخیلی میلیونی او جنانی که لرگای لادانی سر پوشکان یانوا رژیم و یاساکان یان توشی کشه کردوا کاری کی وای پینا کرد جماوری تربونوی ام خباتا رژیمی لم برنگار بونوی دا توشی داماوی کردوا بلام حجاب اجباری تنیا یکی گلش کلکانی استمکیشی جن لکوملگای جر حاکمیتی رژیمی اسلامی دایا خباد لدیجی حجاب اجباری میدانک نیا که خوی لخوی و قولای خباتی رزگاری در جنانی ایران دربخد. لراستی دا خوراگری لبران بر ام قانون و سنت کون پرستانکانی موجود لمبورده امرو بوت هیمه یکی خوراگری لبران بر قانون اسلامی کانو لبرچاو نگرتنی دستوراتی حکومتی. اوی که لمرو دا جنانی ایرانی دیانوی یکسانیه لگیشت بوارکانی جیانی سیاسی، آبوری، کومالایتی و بنمالی دا. کاری که رازی بون پی لطوانه رژیم بدره. استا کاتی اوهات و کجنان ایران بفریدانی بتواوتی حجابیک که بزور بسریان دادراوا بکردوا او یاسایانی کلم بوارده بونیان هیا حل بوشن نوا. کاری کلم باره و دستیان داوته، دکره بلی براوی زیاد روا با آکامی بگینن. ام قوناغا دبی سرکوتوانا تی پرندرتو دست کوتکانو شروع شوقی سرچاو گرتو لم سرکوتنا بکرید با پشتیوانیک با رزگاربون لدست رژیم اسلامیو کوتای هنان بسرجم شکلو شوازکانی استمکشی لدجیجنن.